وأصلاً أنا زور زور لا بكرة لحمو رويا كو هنرمندي شو كاري توشي وأصلاً أنا تشل روي بينرا تشل روي أدائي كار كردنا تشل روي أو ماتريالاني كي يتبردستي هنرمند تشل روي بينرا كي يتا بلين يتكاري هنرمند دكا بيني أخد شو كارا كا بيني أما أنا همي أستنغن براي من أجر بين خال خال باسي كين بلين لا لا بابلين لبجو دست بيبكين يا أخو لمادو دست بيبكين هنرمند لم ولاتي إما بيوسي بويا كا سبونسر بكريت كا بيوسي بويا كا دستي بجير دري لبروي هنرمند ناتواني كا خوي بجيني بد بد لسر كارو لسر برمغاني خوي إسا من دور نروي من خوموكو شو قالك تو شو أو لعنة بومتو كا هیچ کس یگنیه یا خود هیچ کس یگنیه بیت ایشکانی تو به هندوار گریتو لشونی که خواه بکاری بینه تو یا خود لیو بکره تو اما لعنه که تر که اوی بینر من بینری شوکاری که بینر من او عینیه برانبر با کاری هنری یا خود کاری شوکاری با تایبت بچه اوکی زور عامو یا تسیری او پروسه‌ای که بدر لواش نالم هنرمندیش خوی مشکلی خوشی که شیه که اتوانت بیت بر بو آستانگانه بگیرد اتوانت کاری کی واب کات که هم بینریش بینه تو ناو کاری خوی او اترجا او پیوستی با برای من با زیرکی و بتوانای هنرمنده که هی آیا بیت چی بگیرد لانی کترمان هی لانی خراب اداء کردنی هنرمند یا خود خراب بابلین پیشنگا کان لو توانانی که بلین او هدفی که هیانه یا خود او امانجی که هیانه بیگین خلق یا خود بیگین بینر امش خوی لخوی برای من جاری کتر توران درو سکات و لبینی بینر لگل پیشنگا کان یا خود لبینی بلین پیشنگا هنری کان که هنرمندی که تو خوی لخوی اکریت او پیشنگا یعنی اخود او نمایشانا بشوی کی و عرض بکرید اخود بشوی کی و پیشان بدرید که جاری کتر بتوان رید بینر او کنتاکت درست بکات و که پیویست که هبید و برای من هنرمند ضرور نیه تنها کار با خوب کرد. ابی کار با وعی کاملگاش بکرد جاری کتر وعی کاملگا درست کرد و زندوی کرد و چون هنر بکنه کلتور برای من ابی سرتا لکلتور خوی و دست بکنی ای اما کلتوری ایما لچوه ای اما کلتور من هی ای اما ل چون علی کلتوری خو من پاراست و اما سرعت امش تیک که ابی هنرمند ایشی باب که اینجا جاری کتر بیت هو که هنری خود بکی و کلتور میجوی هنری شو کاری لکردوستان اتوانم بلن میجوی که دیار و رونی نیه خود اوی که هی دکومنتی که حاضر نیه لبردستا لبر او چند قصه لسر مجروب کن اتوانم بلم هر قصه زور بی کرد و مجروی هنری شوکاری لکردوستان برای من مجروی که وکوی که بیستومانو و مجروی که نزیکی هست مجروی که اون ندور معنیه که اما بتوانین وکو نازم وکو مجرو دای بینین یا وکو چون دای بینین یا وکو دوکومنتی مجروی همو ملتیک کاتی که سری ملتی که اگر رت هوا میجوی، اتی میجو که اخوانی تو، اینجا یه تو یا خود ربطی اکی تو با سردمی تازه، اوی گرنگه که او ربط دروز بیه تو لبینی میجو و لبینی استه، لبرو برای من میجو پیوسته هست، ولی من بداخوا که اما میجوی اما دیار نیو
ياخد لبردستان ياخد دوكومنتي دياري كراني سبارت با نادياري ميجوي هنري شوكاري كردي اتوانين بلين هنري شوك ياخد او ميجوي اما كهمان بوا بتهيونت ام ولاتي كي دس بسراي جيراو بوين با همو نوع ايك ولاتاني دورو برمان ميجوي اما ان تخشان و بخشان كردو بخوانو بخوان يعني قارخ كردو اتوانين وابلين او تا اما هنه مرجو من هي ياخد همين هنه دوكومنتي اصلي كرداري من هي كا او تا لولاتي فارس ياخد لتركيا ياخد ل عربستان وابلين اما خوي لخوي او او يكا مرجو اما پرتوازه بو لأسا نازعين مرجو خو من لشوي و چونهي لبروي ولاتاني تر ياخد بابلين او ولاتاني دورو بري اما مرجو اما انكردو بمرجو خوي دور نروين اواني شرف خاني بدلسي ياخد مينات وركان مان هي كامانه زوربه وتا لولات ايران لي ام بينينو بکن با اوی که هنری شیوکاری با مجروب کن شدگل زوره که اتوانین او لو بواره هنری خومن برو پیش برین و لهمان که تا تاریخی هنری خومنی پی بنوسین و برای من لوانه بونی گلریه که گلری زور گرنگ با هنرمندی اخود گلری اتوان ره که ایشی تیابی هل ره و بتایبت گالری پروفیشنال که ام پی سی کی زور زور ما بو بو لانه هه که گالری پروفیشنال هبیت ایشی هنرمند لخو بگری تو بتوانت حالی گری اگر سری ولاتانی تر کن سری کن آوانیش به همان شو لو لانو یا خود لرگی کسانی خمخور و بابلین کاری هنرمند کاری هنری و کاری هنرمندان هنرمند مزنگان تأثیرش ماوت و تأثیرش خلقت سریا که یعنی به تأکید که گرنگ اوی گرنگ به بو هنرمند و بو ولاتی اما بو حالت بونی گالریه لهمان که تا برای من است لسردمی کارجین سردمی تکنولوژیه اتوان ره همو کار هنری کن یا خود کاری هنرمندانی کرد به ارشیف کرد ل سایت ول پیج پیجی تایبتی بودن برد که اما لعنتی کتر که اتوان رت لورگیو که هنری خومن با مجبور کن اما لسردم که ارجین که تکنولوژی بالی و سر هموش تی کی ام جیان معنی و یا اتوان بلین شورشی که تکنولوژی ه املم سردم ارجین و کاریگری کانی لسر هنری شو کاری و تأکید کاریگری ابد جا کاریگری کان ای خرابه یا باشه آیا اینکه تو سر بکاری نانی بابلین شو کار کان شو کاره با باشی سود ل تکنولوژی بین شو کاری جه تأسا یعنی بر او کاریگری نکوت و یا خود بری شی کوت بید با کمی بری کوت و یا خود بری کوت بی با هیا با خرابی بری کوت و برای من تکنولوژی اشته کی گرنگ و زور بی کار آسانی کانی است لمجیانه ها اتوانم و بونی تکنولوژی اشته کان کار آسانتر بی یا خود اشته کان باشتر بیم بدست و من بزاد لایشی خواهم لاسته من زور بی کات ایش هکانم به هوی تکنولوژی ها و برای اکم یا خود را پرینم و زور به ایش هکانم به هوی او یعنی درست هکم یا خود پیشتر ماکیت یا خود پیشتر ایشی بو اکم
ديزاينير كم همي لا رغي بابلين كمبيوتر و داي انجا ايش كانم تنفيذه كم ايش كانم دروسه كم بتاكيد لهمان كاتا فيدباك كي باش بو هنرمند و اتوانم بلام ارشيف هنرمند ليو سرچاو اگري لكاتك كا بون من فيسبوك ماني ياخد سايت او سايتاني تر ماني هنرمند اتواني ايش كاني خويت يا جاري كتر وكو باس ما اگري لپشترا اتواني ايش كاني خويت يا ارشيف كات و لهمان كاتا كومل خلقي زور ليرو ليوي جيان بيبينيت و جاري كتر سبارت بوي كهنرمندان كاري خوان ل لرغي بابلين سايتو بيجا كانو بلاغ كانو وبراي من كوتوتو سر ياخد كوتوتو سر هني هنرمنده كا كا بيويت ايا كاركاني بدي صليب شام بات ياخد راسو خو بيكابا بيشانغا وخلق بر كاركاني بك خوي لخويا للاني كما اتوانم بلم سودی هی و لگالیش بابلین لعنتی کتر هی که بینر نه راست خو بر آب کرد سودکی چیه سودکی اوه که اتوانم بلم زورترین خلق ای بینی بتوان تو اسلام سردمه ای مه بر آب کوتیم بونم نه فیسبوک هی کسی لرگی کسی کتر و بام شوی بلاوی تو اتوان ری زورترین کس ببینی لامان کات اولام خلق اگر بیکه به پیشانگای کار کنی خوی هنرمند کرد، یعنی تصور کنم او کاملا خلق نتوانم ببینن که یا خود نتوانم بیم با پیشانگای کی که راست خو هست. سبارت بو منهجی که ل قطاف خانو ل محد کنی ولاتی بلند کردستان معناه کم تازه رتوانم بلم خرابه لبروی بگر هر لسرت آو دست بیاب که هر قناغی سرت آیو دست بیاب که هیچ خم خوریک نیه بر انبر با هنر بتهای باد و بر انبر با هنریش با عام که بارگانی تری موسیقی و آمانه باشه کم مفروضه که ل هر لسرت آیو منال رابی هنرد با میجوی ولات کمان که اما خوانی ام کاملا شاکار و کاملا فنانی نیزور باش و کاملا ایشی زور باشه این که لابر دعا کرده و لهمان کاتا ناساندنیم با او منالانه و لهمان کاتا بینینی یا خود پیشاندنی او کارو او هنرمندانه او چلا روی لعنی جیان و او بید یعنی اما واقعات که منال هر دسترتایی و عیبیت برانبر با هنر بتایباد و بتایبادیش هنری شیوکاری کردی و منهج ل قناغگانی ترا اتوانم بلم منهجی که تقلیدی مانه لسر او منهج تأسیس لسر او منهج روشتو اینکه سالانی رابردو لکونا یا خود لسر تای دروز بونی محدو اکادمیا کانو داندرا بلم لاسته کاملا کی زور هن کاملا ما مصیبت وانه و کاملا کسبت وانه هن که اجلس سر آوا کن آیاتشون آوا بگورن و خوش حال آن دم تا انسالی را برد و اتیلا محدیش و اتیلا اکادمی هنر جوانگان اجلا زنکو یعنی ابین جد که امشتا ورده ورده بر او پیشتون رو تو باشتر بود و که ابینین و باشترین نمونهش بو او ام پیشانگای و ام فستیوالات هنی که در چند سالی را بردو و پیشاند را و لانه اتوانیم ببینیم Thank you.
تا چەندێک ئێمە دەرگامان لێکراوەتەوە وەکو هونەرمەندان کە بچینە دەرەوە ئیشی هونەری یاخود ئاشنابن بە ئیشی دەرەوەی وڵاتی خۆمان. لە ئێستا تا ڕادەیەکی کەم ئەو شتە هەیە خۆشبەختانە وردە وردە بتوانم بڵێم ڕێکخراوەکان ئیشی بووکەن و لە هەوڵی ئەوەیان کە هونەرمەندان ببەنە دەرەوە یاخود خۆشیان نەبێ کارەکانیان ببەنە دەرەوە. خۆشبەختانە ئەو شتە تا ڕادەیەک ئێستا هەیە و بەڕای من گرنگترین شتە بۆ هونەرمەندان کە بەدەر لە شوێنی خۆیان وڵاتانی تر ببینن یاخود کولتوری تر ببینن یاخود ئیشکردنی تر ببینن. ئەمە گرنگی هەیە بۆ لەسەر ئاستی تێگەیشتن و لەسەر ئاستی بینەی بڵێن هونەرمەندان. لەم ماوەی ڕابردووا من چانسی ئەوم پێدرا کە ڕێکخراوێکی کولتوری کە بانگەشتیان کردم بۆ بیناڵی ڤینس با بڵێن فستیڤاڵی ڤینس بەناوی 56مین فستیڤاڵی بیناڵی ڤینس کە ئەم فستیڤاڵە لە بڵێن لە مانگی دووەوە دەست پێدەکات هەتا وەکو مانگی شەش و زۆربەی بڵێن وڵاتانی هەموو دنیا بەشدارەتیایە و خۆشبەختانە ئێمە لەلایەن ڕێکخراوی گوڵانەوە با بڵێن و بە هاوکاری زانکۆی سلێمانی کە ئێمەیان اختیار کرد بۆ ئەوە لەگەڵ هونەرمەندێکی ترا کە ئاریان ئەبوبەکر بوو ئێمە بانگێشت کراین وەکو میوان کە بچین لە دەرەوە یاخود لە وڵاتی ئیتاڵیا لە شاری ڤینس ئێمە ئەو ڕاستەوخۆ ئەو کارانە ببینین ئەو فستیڤاڵە ببینین. کارکردن و ئیشکردنی من لە هونەری شێوەکاریە من با بڵێن دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانم لە ساڵی 2005 بۆ 2010 پاشان چوومەتە ئەکادمیای هونەرە جوانەکان لە زانکۆی سلێمانی لە 2010 بۆ 2014 با بڵێن لە تەخەرروجم کردووە. من لەو فترەی ئیشکردن ما بە کۆمەڵێ مەرحەلات یاخود بە کۆمەڵێ با بڵێن تەجروبەیە ڕۆشتوم هەر لە کاتی پەیمانگامەوە هەتاوەکو زانکۆش کە هەموو کارەکانی من بە وەکو تەجروبە ئیشم کردووە و لەسەرەتاوە تەوان بە هەوڵ و ماندوو بوون و کۆشەیەکی زۆر لە ئیشەکانم تا ڕادەیەک فیگراتیڤ و با بڵێن ئەکادیمی بوونی پێوە دیار بووە و زۆر جەختمە کردەوە لەسەر مۆزوعی فیگراتیڤ و بڵێن لەسەر مۆزوعی ئەکادیمی بوون چ لە ڕووی با بڵێن ڕەنگ لە ڕووی داڕشتن لە ڕووی هەموو لایەنەکانی تری ئەکادیمی بوونەوە من زۆر تەرکیز مەخستەوە سەری و بەردەوام ئیشم بۆوە کرد و تەوان شەونخۆنیم بۆ کردووە تا ڕادەیە گەتوانم بڵێم گەیشتوم بەوەی کە ویستوومە لە خۆمەوە نزیک بێ. ئەمە لە فترەی بەدەر لەوەش من بەردەوام هەوڵم ماوە چۆنەڵی نوێگەری بکەم لە ئیشەکان خۆم لەسەر شتێک نەمتوانیەوە لەسەر با بڵێن شتێک بۆستم یاخود لەسەر شتێک بمێنمەوە و بەردەوام تەجروبەی تازەم کردووە بەتایبەت لە کارەکانی با بڵێن ئەکادمیا کە فترەیەکی ئەو فترەی ئەکادمیا فترەیەکی زۆر جیاوازتر بوو من بە بیرکردنەوە بە شێوازێکی ترەوە هاتم ئیشم لە ئیشەکانی خۆما کردەوە و کۆمەڵی تەجروبەی تازە بۆ من دروست بوو لەوێ و تەوان بە هاوکاری ئەو مامۆسا و کەسانی کە لێ یارمەتیانەیەم و چ لە پەیمانگەش بیرۆکەی کاری من جیاوازە ئەتوانم بڵێم من وەکو باسم کرد من لەسەر شتێکی سابت نامێنمەوە کە بەردەوام لە گۆڕانکاریە بەردەوام مۆزوع هەیە و من ئیشی لەسەرەکەم لە کارکردنی منە تێما هەیە با بڵێن تێما هەیە من تێمایەک هەڵەبژێرم و پاشان ئیشی لەسەرەکەم چ بۆ لەو حەکانم چ بۆ
ئیشە تازەکانم و چ لە ئەو ئیشانەی کە بە گروپات کردوم و کە لە ساڵانی راابردووە لە ئێستەشات کۆمەڵی ئیشمەیە کە بە گروپات لەگەر کۆمەڵی کەسی ترە. بەردەوا من لە دیاریکردنی تێمایە بووم بۆ ئیشەکان و اینجا پاشان هاتوومەتە سەرەوەی تەنفیزی بکەم. خۆم نەبەستۆتەوە بە ڕێبازەکانەوە و ئاگادارم لە هەموو ڕێبازەکان، بەڵام نەمیستووە کتومت خۆم قۆرخی ڕێبازێک بکەم بە تایبەت. من بەردەوام هەوڵم ماوە وەکو بیرۆکە یاخود لەگەڵ بیرۆکەشا تەکنیک بێنمانەوە ئیشی ئیشکردنی خۆمەوە. لە ئێستا من وەکو کۆنسپت ئیشەکەم چ لە لەو حەشا و چ لە ئیشەکانی تریشماکە ئۆبجێکتن. لە ئیشکردنی لەو حەمە ئەتوانم بڕێم وەکو ڕێباز لە هینەوە لە فیوچەریزمەکانەوە نزیکە، لە بەرەوەی بەردەوام فیگەرەکانی من کە ڕسمیانەکەم هەمووی لە جوڵەیان، هیچ فیگەرێکم کە دروستی یەکەم نەوەستاوە. بەردەوام حەزم کردووە ئەو شتە دەرخەم کە کارەکانی من نەوەستاوە، بەردەوام لە جوڵەیە لە هەر شوێنێکەوە ئەتوانی سەیری کارەکانم بکەی هەست بە جوڵاکەیتە. وە لە ئیشە تازەکانم یاخود لە ئیشە ئۆبجێکتەکانم کە بە تەکنیکێکی تازە تریشم کردووە و سوودم بینیوە لە کۆمەڵێ فەنانینی تر. ئەتوانم بڵێم شێوازێکە لە ئیشکردنی زۆر تازە کە بە هۆلۆگرافیک پەینتینگ ناسراوە کە مۆزوعی با بڵێن 3D بوون یاخود ڕاهەند بوون یەتە ناو کارەکانم. و سەبارەت بە ئەم کارە تازەکانم، ئامانجی من لەوەیە کە بە تەنها یاخود دەرباز بوونە لە مۆزوعی لەوحە بە تایبەت یاخود مۆزوعی 2D یا دوو ڕەهەندی. من هاتووم جارێکی تر هەر لەوحەیە، بەڵام بە شێوەیەکی قوڵتر ئیشم تیاگردووەتەوە کە بۆ ئەدەمیاواتێ کە هاتووم هەر هەمان لەوحەیە بەڵام بەرجەسم کردووە، کردوومە بە ئۆبجێکت. بە هاوکاری بڵێن یاخود ئەو مادەی کە بەکارم هێناوە شوشا یاخود مادەیەکی شەفافە کە وەکو پلاستیک وایە، زۆربەی ئیشەکانم لەسەر ئەوە تەنفیز کردووە و لە ڕووی تەکنیکیەوە بڵێن و لە ڕووی مەتریاڵی ئیشکردنەوە هەر بۆی ئەعتیادیم بەکارهێناوە، وەکو ئەوەی کە لە لەوحەیە بەکارهێنم بە هەمان شێوە لەم ئیشە تازانشمە بەکارم هێناوەتەوە. کاری باش لە لای من کەوتوتەوە سەر توانای با بڵێن هونەرمەند. هونەرمەند خۆی قەرارە لەوەی کە کارەکەی چەندێک باشە، بەڵام بە هاوکاری ئەوی کە بینینی چۆنە لە ئاست بینینی شێوەکارانی تر، شێوەکارانی دنیا. بەڕای من پێویستە هونەرمەند خۆی بەراورد بکات لە ڕووی تەکنیکیەوە بڵێن، خۆی بەراورد بکات بە هونەری تر لە دەرەوە. ئایا ئەوان تا چەندێک ئەدائی کاری خۆیانەکەن؟ ئێمەش کەم تا زۆر دەتوانین یەک ئیسفادە بکەین لەو ئەداکردنە، تەوان هەر یەکە و لە جارێکتر بۆ ئیشی خۆی. سەبارەت بە ناسنامە بوونی هونەر، بەڕای من هونەر لە ئێستەیە پێویستی بە ناسنامە نییە، لەبەرەوەی لە ئێستاە هونەرێگەی پێڵێن هونەری جیهانی یا خود بە جیهانی بوون هەیە. هەچ کەسێک لە هەچ شوێنێکی وڵات بێ ئەتوانێت ئیشکا بۆ هەموو جیهان، نەوەک ئیشکا بۆ تەنها سنوورێکی دیاری کرا. و ڕاستە ئێمە کۆمەڵگەیەکین یاخود کۆمەڵگەی کوردی، کۆمەڵگەیەکی کە پێویستی بۆیە کە کولتوری خۆی بێنێتە ناو و جارێکتر لە ڕێگەی هونەرەوە پەخشی بکاتەوە. بەڵام بەڕای من ئێمە زۆر درەنگکەوتوین لەو حاڵەتە. سەبارەت بۆ ئاستی کە هونەرمەندی کورت ئێستا تایەتی، ئەتوانم بڵێم تا ڕادەیەک ئاستێکی جیهانیمان هەیە، لەبەرەوەی هونەرمەندی زۆر زۆر باشمان هەیە و
کارەکانی زۆر زۆر بە کوالتیەکی باش پەخش بڵێن پیشانەیاتەوە. ئەتوانم بڵێم ئاستی ئێمەش هیچی کەم نییە لەگەڵ ئاستی هونەرمەندانی تری جیهانی. دواوتی من پێم خۆشە ئیش لەگەڵ گەنجا بکرێت. گەنج سەرەتای دروستبوونی هەموو کۆمەڵگەیەکە. گەنجە ئەتوانێت هەموو شتێک بگۆڕێت. گەنجە ئەتوانێت جارێکی تر ئیش بیرۆکەی تازە، ئیشی تازە، شتی باش بێنێتە ناوە. بەڵام هەر گەنجەکە ئەوەیە کە ناتوانێت لە مڵاتەیە با بڵێن خۆی بژێنێ. یاخود وەکو هونەرمەند هونەرەکەشی بژێنێ. لەبەر ئەوە بەڕای من پێویست دەکات کە گەنجی کورد بەنەوەک یاخود بە شێوازێک بتوانێت هاوکاری بکرێت و دەستی بگرێت بۆ ئەوەی کە بیرۆکی باشتر و ئیشی باشتر بێنێتە کارێک.